سلامتان لێبی خۆشەویستان. خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێ لەگەڵتانە. بەنامە ئەمجارە من تایبەت دەکەین بە تەندروستی. پێشینان و تویانە خۆپاراستن لە خۆشارە سەرکردن باشترە. پرسیارەکەین بۆچی ئێمە ناتوانین ئەو خواردنەوە ئەو کردارانە بەکاربێنین کە تەندروستیمان باشترەکە. پێشنیاری ئەو کەسانی ئەیان دوێنین چییە بۆ ئەوی تەندروستی خۆیان و چواردەورەکەشیان باشتر بێت؟ چ جۆرە خواردنێک و چ جۆرە کردەوەیەک چ جۆرە وەرزشێک بکەین؟ تا خۆمان پارێزین و تەندروستێکی باشترمان هەبێ. ئەمانە و چەند پرسیارە لە هاوڵاتیانەکەین ئێوەش لەگەڵمانە. ئێوە هێشتی کوردی سروشتی خۆمان ناخۆین، هەموو شتی وڵاتانە و خواردنە خراپانێکی خۆین. خواردنی بەسەر شوو ژ ئەم زەیتەس شتێکی خراپە و ئەوەی سیستەمی خۆراکمان زۆر خراپە. چارەسەرکردن خۆ پارێزە لە هەموو دەردێت ئەجە حەبوو دەرمان وتوی ئەوەیە کە شووهوایەکە دەور دەبینی لە بۆ نەساخی خەرچیش مرتاح نییە خەلقا. خاتون بۆچی پێشینان تویانە خۆپاراستن لە چارەسەرکردن باشترە؟ ئەی خۆپاراستن باشە، قسێکی جوانە، نەستەقەی کۆنە و تراوەتەوانێ پەندی پێشینان. بەس ئایا ئەو نەخۆشیانێکی ئێستا هەیە ئەو ساحە بووە نەبووە؟ چونکە بۆچی ئێستا و نەخۆشیانە زۆر بوون؟ ئێوە هێشتی کوردی سروشتی خۆمان ناخۆین، هەموو شتی وڵاتانە ئێکسپایرە بازێکی مواد حافیزەی تایە ئەگەشتە ئەوانەی کۆن بزان هەموو شتی کوردیان خواردوە. بۆچی پێشینان وتوانە خۆپاراستن لە خۆچارەسەرکردن باشترە؟ جەوە ڕاستە، شتێکی ڕاستە. بەڵام بەستیەوە زوو چارەسەری خۆ بکەی بۆ ئەوی نەگاتەوەی بچیتە لای دکتۆر و چارەسەری خۆ بکەی باشترم پارێزی خۆت بکەیت. ئەوەی بەسەر بۆچی خەڵک بام زۆربەی نەخۆشە بیانی پێش چ جۆرە خواردنێک بەڕای تۆ خواردی خراپە، زۆرتری خواردنە خراپانێکی خۆی خواردنی بەسەر شووم ژ ئەم زەیتەس شتێکی خراپە و ئەوەی ئەرە وەڵا هەمی لە خواردنەوەی خواردنی خراپ. وەڵای باش نیە، سە بۆلای دکتۆرە چم بۆ دکتۆرە چی؟ ئەرە وەڵا وەڵاهی تر ئەبێ خواردنی هەموو خواردنی نەخۆی خواردنی مەسەر کە پێ ناکەێ نەیخۆی تەوری زۆر تەوری نەخۆیت و زۆر سوێری نەخۆیت و ئەوە چارەسەری ئەوەیە. ئێستامانە چییە برنجە کڕیوە؟ بەڵێ برنجی کوردیە. برنجی کوردی؟ بەڵێ. بۆچی کوردیت کڕیوە؟ بۆ وەڵاهی تامولەتەتی خۆشترە و چێشتەکەی خۆشترە و ئالە بەرەوە کڕی بوو. بێگومان ئەوە پێویستە لەسەر هەموو کەسێک ئەو بەندە بە هەند وەرگێ، یعنی لە زۆر ڕووە وە کوچی بۆ نمونێتە جۆ بەرەو ساردیە ڕوە. باشە، پێویستە خۆت دابۆشی بۆی نەخۆش نەکەوی. ئەمە بچکتوری نمونە لە کۆمەڵی شت هەیە مەسەنە بێ خۆت لابی شتی خراپ لەجیاتی ئەوەی سەرماکەت بێ و دوای بچی دەرمان وەرگری ئەو وەرگری باشتر وایە خۆت بپۆشی. ئەمە نمونەیەکی زۆر ئاسان و سادەیە. چارەسەرکردن خۆ پارێزە لە هەموو دەردێت ئەجە حەبوو دەرمان وتوی وایە؟ یعنی تۆ لە سەرما خۆ پارێزە، لە سەرما خۆ پارێزە و لە تەندروستی تەندروستی خۆ بۆی تووشی نەخۆشی نەبییت و نەچی بیدەی بە دوو نەخۆشی نەبییت و نەتوی سەد دینار بی بە عیادە گەتو بۆ بنووسن. ئێستا خەڵکی ئێستا بەم زۆربەی نەخۆشە نەخۆشانەکان قەرباڵ هەنی بەسەر تووە هەمینی ئەم خواردنێ ئارە بەخۆ جاران شتی خۆماری بوو، ماد بوو، دووە بوو، کولێرەی پەنجە کێشی بوو، مەتر درێژ بوو. ئەمجا پاکوتەمیز ئەو ئافرەتە خۆی هەویری ئەشێ لە هەموو جانی پاکوتەمیز بوو، هەموو شتەکانی بە خۆلبانەوە. ئێستا ئێستی هەمی پیس و چەپەڵیە. ئێستا چی نانەوایە؟ وەڵای وەڵای نوێژ ناکەن نینۆخیان بەقەی بەقەی ئەڵێ هینی جنۆکەیە ئەوە درێژە نینۆغ ناکەن هەمی چلکن پێز بۆی ئەو خەڵکە تووشی دەرد و داوی خۆپاراستن ئەوەیە تو خۆت بپارێزی لە هەندێک شت وەکو مەقصد دەبینی شتێک پیسە دەستی بۆ مەبا باشترە لەوەیە تو بچێ لای دکتۆری یان هەندێک شت هەیە دەتەوێت بیخۆی میسالە برین بیبەری تیش کە زیاد خواردت مەعیدەت تێک دەچی کە مەعیدەت تێک چۆت و خۆت بپارێزی باشتە لەوەی بچێ لای پزیشک ئەو خواردنە مەخۆ و مەشە بۆ بەڵێ بەڵێ ڕاستە و توێ خۆ بپارێزەوە چارەسەری ناوێت خۆ بپارێزە لە نەخۆشی شت بێگومان هەموو شتێک پێشەوەی تووشی هەر هەڵەیەک بی تر نەخۆشی بێت یان گرفتی دنیاوی بێ یا گرفتی هەچێک بێ پێش ئەوە
فریای خود بکوی تا جستت تا مشکت تا درونت توشی گرفت نبی و شاکر نوشی یان محاله یان ناراحته کم جاریش لی نیت او نیت او بیگمان نیت او نیت او بوش یه سخلق زور بین خوشه سیرکی نخوش خانه کام پرن عیاد کام پرن هو کار چیه نه زن همی به هم خواد نه کی خوش خواردنه؟ آره والله باشه خواردنی جاران لگل خواردنی یه فرقی چیه؟ چون فرقی چیه؟ چی بود؟ فرق زوره اوستا شیوه نبو دوی نبو ترخی نبو اوستا نبو استا وانه نماو استا حچیش تبیه سورو کدن و پتاتو بزن و رز بای خون یعنی او سورو کدن و اوشتانه استا خرابن موادی خرابی تیه؟ البته خوی یه سب بعام شتگان و کجاران نماو بلن خواردنگان هموی کجاران طبیعی نیه جاران خواردن هموی طبیعی بود سروشتی بود یعنی هشت دیگه بخوار داید ضرری نبود با انسان ایسا هموشتگان یا موادی حافظه تی اکره یا او متعبتی ایسا اکو میوهاد و امشتانه هموی ماده کیمیایی تی اکره با ماده کیمیایی گور اکره ایسا بانونه خیار لماوی نازم دو مانگه سی مانگه چند اگر خیاری که زور زور گوری ری داره چه وایا بلام ای بلن خیاری طبیعی وانیه سروشتی خوی بسروشتی خوی گوره بی بلام ایسا مواد حافظه ماده کیمیایی امشتانه هموی و تاکید تأثیری هی با انسان بو اما بو نگرین و سروشتی یعنی استا بو شتی سروشتی نخوین بوی توشی و کشانه نگو والله بلیم چی بده یعنی بعام شتی سروشتی کمه ایسا بلیم کمه لگل کمه اگه شاید لوشی لگل سعرات وزی فرقی هبه گرانتر بید یعنی اگه زبوی نتوانه بکره راست گرانتره بلام اگر بیه توی اموانه بخوین پاری دکتر من لکولا بیتا زور راست او کاتا تندرسیش من باشه بیتو شتی سروشیش خوی خوی راست سگیت و زور طاو بلام زیادتر وکو چون ملای ها اصد شتگان هنشته با حضریت بردست یعنی هلاچی نایه با حضریت بردست خلق اگش لگل ریز مازور بی زوری تمال بوا حضیل حضرگی و اوه موضوع اگر قرص بیه من بتوانم بگرم تاشتی که سروشتیم دست اگر راسته تو قرصه ولی اگر تو راسته بیه قرصی اگر ایسادی و انسان اگر خویه یعنی او که تو نخوش نکوی جسمی که صحت دیگی باشتر تبید اوشتانه جه لم عصره هموش تیک بو بسفری خیاره تماته هر شتیگه که بمادی که کیمیایی لمای مانی که دو مانگه برهمید سروشتیگه نمونه کلش مریشک حساب لدواج نکان له مای 45 روزا لاش بغات 3 کیلو بس مریشک کوردی که خومم به یک سال انجا اگاته کیلو نیو اینجا بسی جمعی که کرد بسی جمعی که کرد حساب ننکم بر رحمت بس سوشتی سال عمری بو ایود سالی مانی یک منیش خوم با کوردی بیا طبیعی بیا شتکه طبیعی بیا یا ایو گوشت خوم مان لحفته که یک جار و تو همون روژه برنجا همون روژه برنجو شلا گوشت برنج شلا گوشت همون اشتاکم بو با چونالای دستکاری کراو اشتانه ایج لدره و دروسته کری نزنی تا چند صحیح اشتاکه که هاتو تولاتی خواهد بکره تو سری انت اگر انترنتی پی جناب موبایل کتا سری بکه سری که بزانم برهمینانی او برنجا شوانه ای بو بینی نیخوی هر کره هر راکی الله اما چونی درست کری دکیو بر همیت اشت کرد واری که انتو برو استا فستیوالی هنر هبو لم دوستی راشه هلا هورا من و همسام جمعه بو هموشت کرد واری کانی لی بو ترخینه لی بو پالپینه لی بو دولمه لی بو هموشت کرد واری کان هموشتی شی کرد واری لی بو تامو لذتی شی هبو اینجا لو فستیواله که من چوم شتکن چون الهای جلوبرگ سری جلوبرگی افرتا کتا بینی اونه جوان بود جلوبرگی کردی هی کوم بو حزیکر دانیشی لیا نانا کت بخوی پس لما لوا هر خوار نوی چکم با نوعی کی تره با تصمیمی کی تره بم سردمه تو زیک قرس تره بیم باشی الان خوب پرستن نخوش آرستر کردن باشتره بلای خو پاراستن بو اویا امرو بر داو درمان هيا همي ماده کیمیایی تیایا اوسا خل خواردنی باش یا خوار براسی اونه خواردنی کردواری و شتی کردواری اخورا اوسا همي خو یاوتم درمانی سیدلیو همشی زره لا گورچیلو لا معیدو
نخوشی و هیا با چهارسری معده رو دکتر چهارسرگی بوکا بس درمانگی بونسی که دوایی تو لالا خطای درمانگی معده کنیت یا کردو اشتی خراب هزار ای بو پیشینان اوتیان خو پاراسن لخو چهارسرگی نو باشتره یعنی اوتیان مچن بو چهارسر ای چهارسرگی و تو اشتی باش بخوی اشتی چاک بخوی اشتی کردواری بخوی زور لعلاجوی نگی سیدالیو دکتورگا باشتره خو پاراسن صحیح که مسئله شی کردی هر لزو ہے علی تو مقاشا یا بود اسی خود اسودنی جاتو پیش اوی توشی مشیل که بیان اگر لانی نخوشی و بیان لهر لانی اکتر و بیان پیش اوی عزت پیشی که چکا خود چارا سرکه اصان دره هر اوی موضوع اگه بلام ایم الا ولاتکه من لشنگی شی و خود پرورده نکرایوین هر لبناخه و توسه اگر خلق لیم عزت نبیا توسه با این نشارزایی گوره بین و پرورده بین و فیره بین اوی موضوع اگه نم ایم شنگی شی و من عفو شنگی شی و من بنا رقصا و ولاتانی تر زور چون ملام زور اصلاحات بین زور مسوگر بین لجیانا هر کسی که توی بین لام شهره ولام ملاقات آب منو تو آشوب به همو کسی کتره و کلم لام سر عزه لام خاشی کردستانه ایا نه سانم به ولاتی تر لام خراب در هبی آن بالام نه تو آنی یعنی چه ورزش کرد بعضش تی بعضی هم چه بیکه با خوی آور آنی موضوع که یعنی با ماست دوای کاتی پیدا کردنی بجایی اون دخورز با مجازی نیست تو بایی براد با ورزش کرد بتأشید بتأشید وای خلق من خلق هي دو ايشقا دو نوع ايشقا لروشقا سي ايشقا من خوام خلق ناسم دو ايش سي ايش همو يقال لبر اما اتر فرياي خو باراسنه چي وانا خو باراسنه چي تو اصلاحات بي ورزش بكي خوارني تندروس خوي خوارني تندروس ايش اما هيس كواليتي كنترول شي وانا ني تابلي ولا زور بتندروس اتو انا خوارني بخوم بو چي پيشينم تو انا خو باراسن له خوش ارسر كردن باشتره خو باراسن له شرسر باشتره چون بس يعني چي ولا مو بس يعني تو خوارني پاک بي خاين بخويت اويكا لكاتيا كاوت ويانا كام ام بازرغان لم ولاتاه نبو يا ساكله دواي 2003 و حر هيك كواليتي يك نماوا حر كسو كنت توصل وجداني خوي اول شيء كوجداني ني هر بيت حسابي الروي وقرب صرنا خوش قرب صر اويكا سياري لم ولاتاه كواليتي سياره زوش زور هلا وشي يك سياره دو انسان امانه دا ارزين برو هلا وشان الرون سنك هيج موادكي باجني بیخوان و وریگرن نه انسان که مواد کی باشه یا وریگری و بیخوا نه سیاره کش مواد کی باشه یا بکاری بین بو خلق شتی سروشتی بکار نه یعنی بو گرانه شتی سروشتی گرانه یک کیلو همین به ورقه یک کاک کی فقیر شون پی یکری انجا زرعات و کشتو کال الله هموی له ترکیه او سرچاوکان له ایران بو ماندی او یک خوی نه یعنی له تدرو او یک خوی چا یعنی چون پرورده کرا هیچ هموی کیمیاوی هری میشن فیر کری اخو مالن کاول بی حکومت یاری میشن خلقی فلاحی هری میشن فیر کرد یا مثلا بحث تکر بونی خیار کی بونی کالک پی میوی خو مان بخوی اسم میوی خو مان لگل او دیوایش فرق کینی اما نشان فیر کرد تازه شتی باج لمولاتا کسی کی به وجدان رقابه کی باج نبی ام ولاتا برو خرابتر برو نخوشی خرابتر کردی تندرستی سرچاوکی بگری لوی باشتر ام همو مصروف بکات درمان و علاج او سم لو صیدلی بو مالی 15 نوع لو علاج بو تو انو سی وهه له هزار تبعو تا 35 هزار 15 جوری هه 1000 تا 35 قرب سر من 15 یک بکرم چواری بکرم سی بکرم کامیان باشه له 15 ولاتو درمان بیت همو من خاونی جسته کین که خوای گور پی بخشیون هم جسته به ساغ و سلامتی گوتو د دسمان بلام اوی که تحکم پی وکات نفسی خو معنا خواردنی او شتانی که تندروز دین و نکردنی ورزش هوکای سرکی بو یما هم جسته ما لدز دین یا خود لوازی بکین و یکم کسیش که ضرر مند به هر خودی خو معنا لبروا باشترین شت اوی یما بگرینو بو سروش دو شتانم خوین که سروشتین کمتر مواد حافظه انتیا وکو یستا بینی زور بش تکانی بازار شتی له خطون راون یا خود مواد حافظه ای تدایه اگر بکریت یما هند یک لو خوردانه خوین شتکان سروشتی بین یا خود شتی سروشتی بین به نمونه مریشک او مریشکانی که بکار این زور بی مریشکی بستو با جار جارش بگرین و بوج بوکو جاران او مریشکانم خوین که مریشکی زیندو بنو پرورده کرایوی سروشتی بون نک او مریشکانی که لدواجی نکانه هی تمن نکری بلین ترکیه کن بلام بجوری لجوری کن مواد سروشتی کنی جاران اوشتانی که سروشتی بون اوانیش بکار بینین اگر نیشتوانی به تواتی برابری بکن امروز
ئەوەی کە تووشی ئەبێ بەدەستی خۆی خۆی تووشەکات. ئەبێ بگەڕێتەوە بۆ سرویشت. خێار ئێوارە گوڵە دەرمانێکن بەیانی خێارە. یاران نەخۆشی کۆم بکەوت. واردنی کوداری خورد. اینجا زراعت و کشتوکال الله همه ایل ترکیه و سرچاوکان ایل ایران رو بمانده او ای که خوی نایه به این ایلت درو نیسته با خلق خو امکانیت زورتره با خلق شتی سروشتی بکر نایند با خواردنی باش نخواد با وەرزشی باش ناکات ئەمە هۆکار چی؟ ئەمە ئینسان هەموو یەکو شتێک چاولەکەریە و لە شارەکەی ئەو چاولۆکە و چاولۆکە شتەکە زۆر بووە و هاتۆ لە وڵاتانەوە شتەکەی خۆمانیان ئیهمال کردووە سەشتی ئەو دیانە سروشتی خۆمانی کوردی بێتە شارەکەەوە بەس دەوانێت گرانیش بێویش خەڵک بۆی نەکڕێ بۆ کوشتی ئەوە نییە هەنگوینە گرانە زۆر کەس بۆی ناکڕێ کیلۆی بە حەفتا بێ یا بە شەڵس بێ کێ بۆی ئەکڕێ ئەو گێزەکە چۆنە بێ هەزانە بەس هەنگینەکە گرانە ئەجا ئەو سابەڕۆنی کەرە و چێشتیان لێناوە میشتەکان کوردی بووە بەڵام ئەو کوتۆڵەی با پارێکی زۆرش بدەین بە سروشتیەکە خۆگەر بە سروشتیەکەی نەدەین لە نەتیجە نەخۆشەکەوین وێ پارەکە بدەینەوە بە دکتۆر سەرفەکەی ئەرەوەڵا باید دوو ئەو نۆ سێ ئەو نەش سەرفەکەی ئەرەوەڵا ئەجا ئازاری ئەنجاگە چاکیش بێتە ئەو سەلامە هەیە هەر ناگەڕێ ئەوە دانیشتووە هەچێکە خوا تەستە من و بەکە لەم هینایا و ئەوە ناڕەحە دەبێ هیسەیەکی وەکو من ڕۆژەیە دو کیلۆ سێ کیلۆمەترە گەڕێم ئارە پیاسەیەکەم یان ئیژەکەم ئیژەکەم هەموو جانمانە جووڵەیە باشەڵاشکر باشە بەڕای تۆ هۆکار چییە کە نەخۆش کەوت ینی خۆت وەڵی ئەحتمال هەیە تەمەنیش دەورە بینێ تەمەنیش دەورە بینی و ئەحتمال هەیە ئەرەوەڵا باشە بەڵام خۆ زۆر جار هەیشای بینین بە تەمەنیشە بەڵام زۆر کەسێکی چالاکیش ئیتر بووی ڕێکەوتۆ لەوانەیە لەم شارانە ژیاوێ زۆرتی خەڵکی دەرۆ سەحەتی باشترە ئەوانی لادەکان سەحەتیان زۆر زۆر ئارەوەڵا وەڵای وەکاری ئەوەی تر خواردنەکەی فەرقی هەیە زۆرتری ئەم ئەی ئەم تری ڕەشەوە خۆن و ئەم سپیاوەیە خۆن لەوێ و فەرقی زۆرە یان بەڕای تۆ چی خواردنیە بخۆین چی بکەین تاوکم نەخۆشانەمان لە دوو یەک ئیسراحەتکردنی مرۆڤە یعنی خەڵک وەکو جاران هیلاک نابێ وەرزش ئیسراحەتە وەرزش زۆر کەمە بۆ نمونە ئیسە خەڵک دێت بۆ بازار هێنی ئەم هەموو سیارە بۆ لە بازارە دەکاتە تۆ بازار نزیکان بۆ سیارەێنی هەر ماڵە و سیارێکی تەمەڵ بووە ئەمە یەک دوو خۆراک لە ڕووی تەندروستیوە ئێمە سیستەمی خۆراکمان زۆر خراپە چی لە ڕووی کوالێتەکەی چی لە ڕووی بەکارێنانی کە مرۆڤەکان ڕەحمە خۆیان ناکەن بۆچی ئێستا خەڵک بەگشتی زۆربەی نەخۆشە تەندروستی زۆرمان تەواو نییە هەموو مرۆڤ یەک سەرمایەکی هەیە گەورەترین سەرمایەی مرۆڤ لەشی خۆیەتی قەدری نازانین تا لە کیسیین کە لە دەستمان چوو تازە نایەتەوە پێشنان ئەڵێن هەتا هەتا دەستی پێوە بگرە کە نەتبوو دەست بە چیەوە ئەگری لەبەرەوە مرۆڤ ئەوەی کە تووشی ئەبێ بەدەستی خۆی خۆی تووشەکات نەبوونی وەرزشە خواردنێکی بێشمارە سەقافەیەکی بە ڕۆشنبیریەکی باش نییە بۆ خواردنەکەی ئێمە هەمانە وەرزشی ناکەین پێت وایە ئەو خواردانەی ئەمەی خۆین خراپە ئێستا بەڕاستی بێگومان ئەو خواردانەیە کە ئەخورێت هیچی نۆرمەڵ نییە بە کوردەواری خۆمان شتێکی دەستکردی مرۆڤ تێکەڵ بووە سروش نییە بۆتە سنا بۆتە پیشەسازی جا هەر کاتێ پیشەسازیش کە ئەخلاقاتی دیانەما گرفتەکە گەورەترە بێ لەبەرەوەی کەش و هەوایەکە خەڵکەکە مرتاح نییە کەش و هەوایەکەش دەور دەبین ئستا سەیر دەکەی زانان لە سلێمانی لەوانێ دوو مەعمەل سێ مەعمەل هەبی ئستا لەوانێ پ مەعمەل هەبی لەوانەیە پ سیارە هەبی ئستا ماشەڵا لەوانێ ملیۆنێک سیارە هەبی ئەوەیە کەش و هەوایەکە دەور دەبینی لە بۆ نەساخی خەرچیش مرتاح نییە خەلقا بەڵێقەلقا بۆچی خەڵک ئێستا خواردنی تەندروست ناخوات بۆچی بۆ منە وەرزشی تەندروست ناکات خواردنی تەندروست هەتا بڵێ گرانە میسالە هەنجوین تۆ دەستی چیلۆ هەنجوینەی دەکری بە سە هزاری هەنجوینیش هەیە بە ده هزاری یان گوێز تۆ دەستی گوێزەی خراپ دەکری گوێژەتی چاک ناکریتتە چی بکەین بۆی تەندروستیمان باش بێت خواردنی چاک بخۆین هۆکاری دەرونی زۆرە هۆکاری دەرونی زۆرە ئەنجار عیلازشمان باش نییە دکتۆرەکانی هەموو توجارەتن بۆ خواردنەکانیشمان
وەکو پێویست نییە بۆ خواردنی باش ناخۆین. وەڵای تر هەروە فێرم بە تەڵەسی فێر بووی چوری و وایە سوێری و هەرچی شتی خراپە حەزمان لێدی گرنگی بەندە تەندروستیەکەی نادێ ناوەڵا سا بۆ نە ئەم چایە ئەگە شەکری کەم بێ هەتیان نێ باشترە کەم بێ باشترە ئەێمە هەموو حەزمان لە شەکری زۆرە هەموو لاکەین لا ئەبێ شەکرەکەی وایە نە لەگەڵ وەرزشکردنا بەینی چۆن وەڵایی وەرزش ناکەم ناوەڵا تەندروستی چۆن نییە تەندروستیم باشە لە خوا بزر ئەلحەمدلیلەسەورەکەی ئیشەڵا هەمیشە تەندروستی بە تەسەورەکەی ئەگەر وەرز نەکەیت و لەسەرم ڕێتمە خواردە بەردەوامی ئاوا تەندروستبانم پێە بەپاڵی بمەوە بۆی و ئەیهێنمە و ئای چۆن ئاوەش هەر وەرشە نەخۆشەکە زۆر بووە داوی ئەو خۆراکی کە ئەمە خوۆن ڕۆژانە هەمی دەرمانە هەر لە میوەتەوە هەر لە خواردنتەوە هەر لە هەموو شتێک دو هەمی بە دەرمان گەورابێ مریش ئەبیێنی بە 15 جوچکەیە بە 15 ڕۆژەبێ بە 3 کیلۆ 4 کیلۆ هەمی بە دەرمانە خیار ئێوارە گوڵە دەرمانێکن بەیانی خیارە ئەگەر بیرت بێ کاتی خۆی کە مریشتان بەخێوت کرد بێ بە چنێک جوچکەیەک بۆ بە مریشکی گەور بە 6 مانگ هەومانگ ئەمجا مریشکە خوراوە جوچکەیە بۆ بە مریش خوراوە ئیسە بە 15 ڕۆژ مریشکێ بێ بە 3 کیلۆ هەنی خۆشمان هەومان ئەمە ئەزانین چاریژنی ئەی خۆی بۆ خەڵک ناگەڕێتەوە بەشتی سروشتی ناگەڕێتەوە دەی خەڵک ناگەڕێتەوە لادێ لە حکومە دعمی ناکە تۆ چیتەوە لادێ تراکتۆر و پێویستە شت و پێویستە حکومە دعم و ناگە ئێکە حکومەتیش دعمی نەکردی خەڵک ئێستا تەماڵ بوو هەمی ڕیگوردە دەشارۆ ئێستا مە خۆمان لە لادێمانەیە حکومە دعم و ناگە باخوەیە هەنارەکە لێ ناکرێ هەنار ساڵێ پەروەردەیەکەی کوورێری بە 250 بە سەوی تەبع هەر پارێژ ناگە ئەی دەرەوە یەن کە نازان چۆن پەرۆردەکرەوە هەرمی داوی دەرمانەوەک پێم وتی خیار ئێوارە گوڵە بەیانی خیارە خیاری لای خۆمان بە 25 ڕۆژ 30 ڕۆژ ئەمجا خیارەکە پێگا بەبێ دەرمان بۆچی جانان خەڵک نەخۆشی کەم بوو ئێستا نەخۆشی نەخۆشی کەم بوو خەڵک خواردنی کوردەوەری خۆرد خیاری خۆرد نی کوردەوەری شووتی خوارد دەرمان نەیەکرێ ئیسا کوتە کرێ مریشکە خولێت ئەخولێ مریشکی ئیسا مەساحەیە بەمان بە 20 ڕۆژ پێگات مریشی کوردی بە شەرمان پێدا خوێت ئەوە یەکات بکە بۆ ئێستا تەندروستێکی باشی هەبێ و بتوانێت وەکو جاران سەحی بێ وەڵای ئەوەیە تۆ زۆرخۆری نەکەن زۆر خۆریش خراپە ئەجا ئەم برنجانە هەمووی هەرێ کەس نازانێت چی دروست کراوە ئاڵێ برنجە باشی کوردیە دیارە باش قسەی تۆ چێ بۆی خەڵک نەخۆش نەکەوێت تەندروستی باشتر بێ وەڵی قسەی من ئەوەیە ئەبێ خواردنە مەسەر کەم ترکێتەوە نە بەسەریان نەکەویت و خواردنەکەیە شتی زۆر ئەو عالەمەی زۆرشتی پیش و پۆخەڵە خوا هەبێ شتێکی تەندروستی بخۆی بەعسە شتێکە خوات ئیتر وەڵایە دوو ڕۆژەمێنێتەوە گرمیەکەنەوە ئارەوەڵا گرمیەکەنەوە لەم هینانە لەم مەدعامەکان و یان لە هینەکان مارتێتەکان و ئەوانە چ شتێک زۆر بەکارێنیتەوە بۆ خواردن بۆ خواردن وەڵایی ئیتر ئیسێ من شەکرمە زۆری وەختێک تۆ ئێستەمونی جووە خۆم چاکە بە تاڵی ئەخۆمەوانەیە ئیتەرە بێ مەلاعەتەی خۆ بکەی خۆت چارەسەری خۆ بکەیت چی بکەین وڵی تر چارەمان نیرم شارە هەر بیخۆیت چارنی زەیتەوێ بیخۆیت و خواردی بەسەر چوە چارە نێبێ بیخۆیت و هەرەوەی زیاتر بەدیلی چی ئەم خواردن خراپانە بەدیلی چی ئێمە لە جیاتی ئەم خراپانەی باش بکار بەدیلی ئەوەیتە ئەومان بۆ نێرن ئیتەرە چی خراپێ بوو مایەوە بەسەر شووی نێرن بۆ ئێمە بیخۆی خۆیان نایخۆن ئێمەش بێ چارین وڵاتەکەمان هیچیانە و وڵاتی خۆمان نەیتوانیوە بێتە خاوە نشتی خۆیتوانی ئەبێ لە خۆیان پرسیزانانی بۆنێتەوە 20 ساڵە ئەمانە خەریکرد تا یاسی چەند بوو کەس کردووە هیچیان نەکرد چند کرد زۆری لە وڵاتانە بینی خۆیان خۆیان نەژێن ئەیتەوە ناڕەوڵا ئاخر لە لاوان باشترە کاکۆ لای ئێمە نییە لا ئێمە عەدالەت نییە و لای ئێمە ئەوە نییە پێویستە لە کۆمەڵی شتی خراپ خۆمان بەدرخین کۆمەڵی خواردنی کوالێتی نزم زیادە خۆری لە خواردنە ئەنی تۆ نیوەڕۆ فولت کردو ئێوارەی سەر فولیەکەی شتیوان نابێ ێوارش بەسەری شاخەوی ئەوە لە هەوویان خراپترە ئەبێ خۆمان شتی تەندروستی خۆین
وەکو دۆی خۆمانە ماس خۆمانە شتی خۆمانە پاوکتەمی خۆمان دروستی کەین من ئێستا حەبم وەرگرتووە بۆ خێزانم چوار حەبی ناومێتێ بۆ شەکرە معلوم نییە ئەوە بەسەر نەتوبێ خۆت تەندروستی چۆن؟ وەڵا شکر باش لە خواوە زیاد چ خواردنیەک زۆرە خۆیت؟ وەڵایی من ئەوەی نانی بازار بێ من نایخۆم ناوەڵ بەڵا بمرم لە برسە ئەێسێ لە بەیانی وکە لە دەوامم وەکو بەڕۆژووەم حتانە ڕۆمەنان ناخۆم شتی ماڵەوە خۆی شتی ماڵەوە خۆم ماسی خۆمانن ئەخۆم دوی خۆمانە ئەخۆم لەخوا بە زیای ئارە بەخوا ئەیتوە ئیحتیمان بە تەندروست بدەین ڕیازێ بکەین وەرزش بکەین خواردنی چاک بخۆین ئێستا سەیر دەکەی منداڵەکەت داوای جبز دەکات ئەتوو دەرێ خراپە کەچی بۆی دەکڕی یان بیرسی لەباتی بیرسی تۆ شربەتە چی بۆ بکرا شیر مۆزە چی بۆ بکرا ئەوێ ئەو خواردنە تەندروستانە ئەمە ئیحتیمامی پێ نادەین و هانا دەبینە بەر خواردنە خراپەکە کەواتە چی بکەین بۆی تەندروستێکی باشترمان هەبێت لە ئێستا وەڵا هیوادارم بگەڕێنەوە هەمووی بۆ خواردنی سروشتی ئیتر چمی خۆماڵی چ بڵێن میوە هات بێت چ خواردنی هەموو نەوە خواردنی بگرن بۆ خواردنی خۆماڵی وەکو ئەو هەناری دەست ئەبێ بگەڕێتەوە بۆ سروشت ئەبێ بگەڕێتەوە بۆ ئەو شتانی کە لە زووە خوراوە بۆ ڕێژ ئاتوسی دێم جادەیە بکە هەمووی نەخۆشە بۆ لەبەرەوەی دەتۆت کابراایکی زۆر بەتەمەند کە خەڵکی لادیەکانە نایەت بۆ ناوشار بۆ لەبەرەوەی یەکەم وەرزشەکە دووەم خواردنێکی تەندروستە خوا سێهام لە سروشتە پاک و جوانیان نەکبێتە ئەم سروشتەکە هەمووی دووکە لەو ژەهرە و ئەو خواردانی کە یخوا هەمووی نەمای دە ڕۆژ 15 ڕۆژ بۆ 20 ڕۆژ یەکسە بەرهەمیت بگەڕینەوە بە سروشت نەیشمانەوێ دائیمەن ورگمان تێر بێ کەم بخۆ و تەندروست بژی وەڵا بەس پارێزی کەم خەوتنیش خەڵک ئێستا نیوەڕۆ هەڵەسە لە خۆ وە سەعسی هەڵەسە لە ئاراوەڵا سەعاتێکی شەو بەدەی ڕۆژێ مخۆم ئەگەر لە ماڵەوە بم سەعات داخەو بەڵام پێنجی بانی هەڵەستم دەی شەوە خەوی پێنجی بانی هەڵەستم ئاراوەڵا پێنج هەڵەستم ئیتر نوێژەکەم و دائانیشم تا دنیا ڕۆژەبێتەوە دێمە دەرەوە حەوتووەش بەخۆمەوە ڕێزم هەیە کە مقسەیەکەم هیچ کەسێک کەسابەتێکی وا ناکە حەڵال بێ کەسابەتێکی وا ناکە بۆ خزمەتکردنی خەڵک کەسابەت ئەکرێ بۆ گیرفان ئەمە ینی هەر ئەگرێتەوە بۆ خۆمان هەر پەیوەندی بە خۆمانەوە هەیە کێشەکە بەس خۆمانین هیچی تر نییە بۆ ئەوی تەندروستێکی باشترمانە بێ ئەزایەتی چی بکەین قسەی تەقلیدی زۆر زۆر هەیە من نامەوێ ئەتوانم بڵێم بێ ئەومێت بووم هیچی وا ناکرێت هیچ شتێکم لە خەیاڵە نییە شت زۆر هەیە ڕێگا چارە زۆر زۆر هەیە بەڵام هیچ کەسێک باوەڕ ناکەم بە پاشی بیکات من خۆم بێ ئەومێتم نازانم بۆ ئێوە بۆ ئەوی تەندروستیمان باش بێ و نەخۆش نەبین چی بکەین باش وەڵای دوور بین لەو شتانەی کە خۆمان سوور ئەزانین لەسەر شت هەیە خیاری شتی کوردەواریە گرانترە شتی ئەوەی هەیە تیجاری و بازارە هەرزانترە ئیتر لە هەر لە گرانەکە بکڕین لە جاتیەوەی پارک نەدەینە دکتۆر سروشتی بەڵێ من خۆم خەڵکە ناسم بۆ کێشەی مەعیدەی ڕۆشتووە دکتۆر حەبێکی زۆری بۆ نووسی ئەم نەخۆشە ڕۆژانە دوو کەوچک چێش ناخوا تۆ ئەوڕێ دە حەبی بۆ ئەنووسی یعنی بەڕاستی ئەبێ دکتۆرەکە بێت تۆ خۆراکێکی باش بخۆ شلەمەنی بخۆ نەخۆشە بۆ لەم دووسی ڕۆژان مەعیدەی کونیتەوە دوچێت وڵای دکتۆر ئەڵاوی عیلاجەکانە تۆ پێشەوە عیلاجەکان بنووسی بێت تۆ بە نەخۆشەکە بڵێ نەخۆشیان تۆ ئەبێ شتێ بخۆی ئەم جابێ حەبەکە کوردایی خمان بخۆین ئەرەوەڵا ئەم مشک و خیاری ئەکە کوتە کرێ و کە شووتی کوتەکرێ نەخورێت ئەچۆ ئاخر خەڵگەڵێ من شتە کوردەوارێکم ڕەنگە بە ئاسانی دەست نەکەوێت چیکە دەست ناکەوێت دەستەکەی وڵا بڕۆ خیاری خۆمانە بە 500 مشک کەڕەشێر کەڵبا بکڕێت بە 600 گرانتر بیکرە بەس باسی هەرەوەڵا بیکرە بە گرانی باش بێ بڵام نەک بڕۆی بیکڕی نیمە ساحابێ بکرێت و دەرزی گەورە بێت پارەیش بدەیتە دکتۆر بۆی چاکەمەوەڵا پارە دکتۆر حەبوو بۆ نووسێت مایدە کوونکە خزمێکی من بە مایدەی و حەبی بۆ نووسرە مایدە کوون بۆم چێڕۆژم بوو ئەمری خۆی تۆ خۆش وەڵا ئینسانە بێ هەوڵ بدا خۆی یەکەم شت وەرزش بکە
محاولەکە خواردنەکان ئەگەر لە توانای هەیە سەرچاوەکانی باش بێ خواردنی باش بۆ ئیهتمام زیاتر بە سەوزەمیوەی خۆمان بدا ئەگەر بتوانێت لە توانایە بۆی بکڕێ شتی خۆمان زۆر گرانە تۆ بەکارێنانی ئۆتۆمبیل نەبێتە هۆکار بۆ ئێمە تەمەڵی دروست بێت یەکەم ئۆتۆمبیل زۆر بەکارێنین من سە خۆم پاسکیل یەکەم هەیە سەیارەیشم هەیە سەیارەکە زۆر زەرور نەبم بەکاری نێنم بە پاسکیلەکە هاتچووەکەم داوا لە وڵاتیانەکەم هەتا ئەتوانن بۆ بازار بۆ پێداویستێکی ئاسان سەیارە نێنن دکتۆرە سەیارێنێ نووسینگەی هەیە سەیارێنێ خانوبەرەی هەیە سەیارەکە لەبەر دوکانەکە ڕاگرێ ماڵیان کیلۆمەتری دوور نیە ئێدە بە پێوەرە بۆ تەندروستی خۆش و خێریشت دەگا و ژینگەش پیس مەکە و جادەگەش مەگرە زۆربوونی ئەو خواردانەی کە خواردنی لە خوتون راو یا خواردنی کە بە سروشتی پەرۆردە نەکراوە هۆکاری سەرەکی بۆ ئەوەی ئێستا نەخۆشی زۆر بێ پێشینان کە وتوانە خۆ پاراستن لە چارەسەرکردن باشترە مەبەستیان ئەوە بووە تۆ پێش ئەوەی بچیتە لای دکتۆر و بە دوای دەرمانە بگەڕی خۆت بپارێزە ئەو شتانە بەکاربێنە کە سیحەتت پێی باشترە بێ یاخۆت جسمت بەرگەیەگرێت کە بەداخەوە ئێستا خواردنی سروشی زۆر کەم بۆتەوە یاخود بە نرخێکی گران دەستەکەوێ بەڵام لەگەڵ ئەوەشا خواردنیکی سروشتی بە پارێکی گران بکرین باشترە لەوەی دوای پارەکە بدەین بە داو دەرمان یاخود بدەین بە دکتۆر بۆی چارەسەرمان بکە بۆی خۆمان پارێزین لە هەمووی باشترێکی تر لە هۆکار هەرە سەرەکیەکان نەکردنی وەرزشتە و تەمەڵبوونی خەڵکە بەگشتی وەکووە بینین ئێستا ژمارەی ئۆتۆمبیلەکان ئەوەندە زۆر بووە کە چیتە بازارەکان ئەوەندە ئۆتۆمبیلە بینین ئەوەندە خەڵک نابینین ئەم ئۆتۆمبیلە جوای کردو خەڵک بە شێوازێکی زۆر زۆر بەکاری بێنێت کە زەرەری بۆ جسم هەیە ناهێڵێ ئەو جسمی ئەو کەسە بجوڵێ جاران کە تۆ چوتە دەرەوە ئیشێکت ئەکرد بە پێوە ڕۆشتی جوڵەتەکرد سیحەتت باشترە بوو چونکە جوڵەت هەبوو بەڵام ئێستا ئۆتۆمبیلەکان ئەوەندە بەکارێنین تاثیری کردو سەر تەندروستیشمان ئاواتی تەندروستێکی باش بۆ هەموو لاگە خوازین پامی ئەمجارەمان پێشکەشکردن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێریم خواتان لەگەڵ